کۆمارێکی نوێ لە هەرێمی کوردستان سەری هەڵداوە. تەنها شەوی ڕابردوو 200 دەفتەر کراوە بە قومار. گەنجان فێری بوون و ئەو جۆرە قومارە دەکەن. پیاو هەیە ژنەکەی تۆڕاندووە. ئەگەرچی لەلایەن دەستگا امنیەکانی هەرێمی کوردستانەوە هەندێک ڕێوشوێن بۆ ڕووبەڕووبوونەوەی دیاردەی قومارکردن گیراوەتە بەر، بەڵام ئێستا جۆرەکانی قومارکردن زۆر بوون و خەریکە لە کۆنترۆڵ دەردەچێت. ئێستا بەشێک لە گەنجان فێربوون لە ڕێگە ئەلەکترۆنیەوە قومار لە سەریارە گرنگەکانی تۆپێ دەکەن و پارەیەکی خەیاڵی تێدا خەرج دەکەن. بە نمونە ئەوەتا بەوتەی ڕۆژنامەنووس چۆمان هیوە لە یاری یەکەمی هەردووانی ریال مادرید و مانچستەر سیتی لە هەرسێ پارێزگای هەولێر و سلێمان و دهۆک زیاتر لە 1 میلیۆن دۆلار لە ڕێگەی فاسپەیەوە لەسەر ئەو یاریە کراوە بە قومار. قومارەکەن لەسەر پێشبینیەکەی، قومارەکەن لەسەر جۆری پێشبینیەکەی. بۆ نمونە جۆری پێشبینیەکانیش هەر یەک جۆر نیە. بڵێ ئایا ریال مادرید ئەیباتەوە یان مانچستەر سیتی؟ نەخێر، 350 جۆر پێشبینیە. چەند بە چەند دەبێت؟ کێ یاریەکە ئەبێتەوە؟ چەند کارتی زەرد بەکارییە؟ چەند کۆرناڵ ئەگیرێت؟ با بڵێن زۆرتر کۆنترۆڵی تۆپ لە ژێر پیچی هەبێت. ئەمە یەکێکە گرنگ بە دواداچوونی بۆ بابەتە کردو ئەوەی بۆ دەرکەوت کە گەنجان لە کاتی ئەو یارە چارەنووس سازانەدا لە کافتریەکاندا کۆ دەبنەوە و بە دیار تەماشاکردنی یاریەکەوە قومار لەسەر ئەنجامی یاریەکە دەکەن. بە جۆرەی بەدواداچوونەکانی گرنگ لە یاری دووەمی یانەی ریال مادرید و مانچستەر سیتی کە شەوی چوارشەمە ئەنجام درا لە هەرێمی کوردستان دەوروبەری 2 میلیۆن دۆلار کراوە بە قومار. لە خولەکی هەفتە یاریەکەدا کە ریال مادرید بە 2 گۆڵ لە دواوە بوو چەندین کەس قوماریان لەسەر ئەوە کردووە کە یانە مادریدیەکان جامەکە یەکسان دەکاتەوە. تەنانەت گەنجێک لەو خولەکەدا 1000 دۆلاری لەسەر ئەوە داناوە. بەڵام دواتر ریال مادرید 2 گۆڵی دیکەی لێکراو ئەو گەنجە و هەموو ئەوانەی گرێویان لەسەر ریال مادرید کردبوو پارەیەکی زۆریان دۆڕاند. چۆمان هیوا دەڵێت تەنانەت خەڵک هەبووە ژنەکەی لەو قومارەدا دۆڕاندووە، کچەکەیان ڕفاندووە. لەوە کارەسات بارتر کەسێک کە خانووەکەی دۆڕاندووە دواتر کۆتایی بە ژیانی خۆی هێناوە. قسەکانم لای خۆم یاداش کردو ئەو بەڕێزەی کە وا لەگەڵ ناگفتوگوی کرد، خانووەک 3 خانووی دۆڕاندووە، کافتریاکەی دۆڕاندووە لەگەڵ 4 زەوی میراتە کە بۆیان ماوەتەوە. هیچی نەماوە، یعنی گەشتە سەر پلێت. هاوڕێیەکی خۆی، ئەمەیان زۆر کارەساتە، هاوڕێیەکی خۆی دەست درێژی کراوەتە سەر خێزانەکەی، کچەکەشی فڕێنراوە. جگەلەوە پۆلیسێک لە داخە کە تاپۆی خانۆکی لە ڕەهەندانێ و ئەدۆڕێت خۆیە کوژێت. ڕۆژنامەنووسە داوار لە دەستگا ئەمنیەکان دەکات فریاد بکەون و لێکۆڵینەوە لەو بابەتە بکەن، ئەگەرنا شیرازەی دەیان و سەدان خێزان دەشێوێت.